دەسەڵاتی ئەمنی و سەربازی کرکوک لە ئاڕێی مختار و ئەنجومەنی گوندەکانەوە بەڵێن نامە بە جوتیارە کوردەکان پڕ دەکاتەوە کە تا بڕیاری دادگای فیدرالی لەبارەی کێشەی زەویە کشتوکاڵەکان زەویەکانیان بۆ کاری کشتوکاڵی بەکار نەهێنن ئەمەش ناڕەزایی جوتیارانی سنووری کەرکووکی لێکەوتوتەوە. باوتەی بەشێک لە جوتیارانی سنووری ناحی حەسار و گوندی گۆڵدەرە بڕیارەکە هاوشێوەی بڕیارەکانی پێشووی بەعسە و هەوڵێکە بۆ دەرکردنی ئەو جوتیارانە لە زێدی باوباپیرانیان دەشڵێن پابەندی بڕیارەکە نابن و داوا لە دەسەڵاتدارانی کوردەکان گرفتەکەیان بۆ چارەسەر بکەن. لەوێ ئەو قایدی ئەسکەریەکە و قایدی فەیلەکە نازەن فرقی چیانە کۆبنۆیان پێکات لە کۆبنەوەکەیە تاهودێکی داوەپیان ئەم تاهودە چوار خاڵیتیە لە خاڵی چوارەمە ئەڵێت تۆ کە ئیمزای بکەی نابێ ئەم زەویێ بکەی هەتاوەکو دادگا ئەم زەویێ یەکلایی نەکاتەوە. ئێمە کە لێرە خۆمان تاهودێ بدەین و بیدێن بەم ئەسکەریە ئەمە سبێنەیە ناتوێ میچنە سەر زەویەکانمان. ئەڵێ فەرم تۆ ئیمزاد کردووە نەیچێری چۆن ستێسەری بیچێری نامەکەیان نردۆ قاقزەکە وەرخەکە نردووانەوە ئێمەش ئامادەنی تەوقعیکەین قبول ناکەین ئێمە ئێمەگە دەبێت چۆنیکەین معناوێت ئێمە دەبێت تەرعیل بین و تاهیمانەکەن یعنی دووبارە ئەوە ئێمە لە 63 و هاتاستاکەنە هەر خەلیشی تەرحیبین پێویستیمان بە دادگای یەکلایکردنەوە دادگانی لەبەرەوەی ئێمە خۆمان خاوەنی ئەم زەویانی و ئەبێ دادگا بێ ئەو خەڵکانەی کە ئەمانە ئەنووسن لەسەر ئەوانەش داوای دادگایی بکەن نەک لەسەر ئێمە بۆیە داواکەم و هیواداشم جاریکە ئەم شانە دووبارە نەبێتەوە. ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عراقی پێی وایە دەستگا ئەمنی و سەربازەکانی شارەکە بۆیان نییە فەرمانێکی لەو شێوەیە بەسەر جوتیاران بسەپێنن حکوومەتی عراقیش بەکەمتر خەم لەمەڕ ئەو پرسە دەزانێت. هێز ئاسکەریەکان لە سنورانیان دیارە خاڵێکە بۆ کاڵێ ئەو شوێنانە نەچێڵن تایەک لایەبێتەوە و ئیشی ئەوان نیە ئێمە بۆ ئەو مەبەستەش لیزنەی ئەمن و دیفاعمان ئاگادار کردوێتەوە بۆی تەداخلی تیا بکەن و خەڵکیش نابێ ئەو فەقەرەیە پڕ بکاتەوە لەبەرەوەی تۆ خۆتەزانی ناتوانن ئەوان ڕای بگرن و ئەمە دیار نییە کێ حەلەبێ بۆیە دەبێت ئەو خاڵی لێلا بدرێ و هێز ئاسکەریەکان ئەوان هێزی ئاسکەرین بۆیان نییە تەداخل لە کاری ئیدارەیا بکەن تەداخل لە کاری حکوومەتا بکەن. ئەما دووەم جارە لە ماوەی ساڵێکدا ئەم جۆرە بڕیارە بەسەر جوتیاراندا لە ئاسنووری پارێزگای کەرکووک دەسەپێنرێت. بڕیارەکەش سەرجەمی ئەو زەویانە دەگرێتەوە کە کێشەی خاوەندارێتیان لەسرە. با بڕوای شارەزایانیش هەوڵەکانی ئێستا بۆ سەپاندنی بە عەرەبکردن و داگیرکردنی زەویوزاری کوردی ئامادەسازیە بۆ ئەو سەرژمێریە گشتیەی بڕیارە ساڵی ئایندا لە عێراق بەڕێوە بچێت. سۆران عەبدولکەریم کێنێن کەرکووک.